شیلان مشکەی دەژێنێ و شاڵان دەچێتەکانی شێرت چوویتە بەرەبێرێ شانە سوویتە بەرنانی شەو بۆ ئەستە لە خەوێ چای پێکە لە چادانی ئەگەر با بداغایە دێمە لای بە سەپانی ئەفساڵی خزمەت دەکەم بە شوانی و بەگاوانی چیکەم قەولم ناداتێ ئەو شۆکەم بچمە ژوانی هەتای بەری بەیانیان دەمژم سەری کوڵمانی دەست بە شاری هەولێرێ چیم هەبێ لە ژیرفانی بۆی لێنم خەنە و وەسمە لەگەڵ کل و کلدانی وارە و خەنە و کەوبازن لەگەڵ مۆری و مەرزانی بەئاسران لایە بەریکە شەو بۆ پێی بێتەکانی پایەدار بێ کاک بەهێز مەردی و لە مەردەکانی شادی بەڕێزی براتە بژین بە شادومانی ماڵی کاکفەرەی دنیا دوور بێ لە نیگەرانی ئەو عەلاقە لێرەیە بەسڵامە تێشوانی بێستونی بەلا شاوەی ئەیوبم بە مەرزانی بۆ هەندرێن محسینیا پێیەڵ دەڵێم مەزوانی پایەدار بێ کاک بابەر پایەدار بێ کاک بابەر مەردی و لە مەردەکانی بۆ عەلی عەبدوڵڵایە هەروان دەبێ گۆرانی بۆ هێرمنی زاوایە وایە نەڵێی نەیزانی کاک هەڵمەت برای زاوای ژێر بن دوژمنەکانی لە خزمەت کاک هەژاری خۆم دەکەم بە قورێبانی چونکە مامی زاوایە دوور بێ لە نیگەرانی هەموو ڕۆژێ نەتبینم ئێوارەیان بەیانی دڵ دەکەوێتەوەی لەو دەکەومە سەرگەردانی ئۆری زادەی ئەو لێرێ پەسەندی لە بەدڵانی ئاوی لێوانت خێرا وەک ئاوی کەس نەزانی شیفا بۆ دەرد و نەخۆش باشە بۆ نیگەرانی بۆ مقەدەم کەمالە ماز دەکەم چاوەکانی ئەی ڕاید عەدنانە خۆشەویستی زۆرانی هێ من چاوڕۆژ لە شوێیە تا مەسکەم چاوەکانی بۆ کاک لەقمان گەڵاڵی زۆرم بە پێویزانی یەڵا بە گشتی لێدا قەدمەی کە بارگرانی پایەدار بێ کاک ئەحمەد بۆی دەڵێم بەنیهانی بۆ نەریمانتی کالۆ نەڵەی بەندە نەیزانی فەرەیدونی مان بەکرد ماچەکەم چاوەکانی بە بێستونی هەڵدەڵێم چونکە زەلەلەکانی لە خزمەتیدا هەما بە سوورەت و قورعانی بۆ بەختیار عەبدوڵڵایە ماز دەکەم چاوەکانی بە گۆرانی هەڵدەڵێم نەچێشێ پەشیمانی دووبارە بۆ هاشمی عەلیشم بە مەرزانی پایەدار بێ عەمەدەمین خۆشەویستی زۆرانی ناوەکەت گەلێ قورسە فەرەیدون باش دەزانی پایەدار بێ فەرەیدون خاوەن وعد و پەیمانی بەیادی کاک عەبدوڵڵای شێت بم دەستان پێزانی دووبارە بۆ هەندرێنە ماز دەکەم چاوەکانی هیوا بندیان لێرەیە بەقەد 300 کەسانی پایەدار بێ ئینشاڵڵا بەو زوودی کاک سامانی بەو زوودی کاک سامانی سەردەشت و سەق زوبانە بە چاوێکت هەرزانە هەڵاتن ئەوتەوانە کەم بەرەی هەڵای بەسیا لەگە کراسی شێخانە هەڕبی عەمرم نەمێنێ بۆ زولفەی نەبمەشانە لە عەبەینی سینگ و مەمشی ئیلا دوو پەنجەپانە ئەو ببدا عەلی کۆبتەر لە دوای دەبمە پەرێوانە لە تارانی بۆ لێنم دوبلیوانە و زەنجانە حەزیز لە شیوە مێرێ مریم لە سێفەرکانە شادی ئەحمەد بشیری نەمری ئەو گەنجە جوانە بەندەی حەسەن عەلاقیم قەت نایدەم بە بێگانە ئامانجی مام عازمی بەتوانایە بەتوانە بۆی مام ئەحمەدی و هەرچی لێرە میوانە کاک بەختیار مامی زاوای مەردە و لە مەرێدەکانە کاک ئومێد بابی زاوای بەتوانایە بەتوانە بۆ هەندرێن موحسینیە و دۆستم هیوا بنیانە پایەدار بێ کاک عەلی بۆی دەڵێم بەو چاوانە چونکە هەیە من زاوایە بەو سوێندە و بەو قورعانە هەتا سریانێ دەیڵێن لەو بەند و کەلیمانە بۆ کاک فەرەی مەلایە لەگەڵ من شان بەشانە لەگەڵ من شان بەشانە
میوانە بەوەفایە دەگریا دەپارەوە پێم گوت ناڕەحەت مەبە زۆرم دڵخۆشی داوە دەیگوت بە خۆم ناوەستم زەرگوت دڵم سوتاوە جوولەکەی فەڵەستینێ وەک من لێی نەقەوماوە داویانم بە یەکدانەی شێت و جێل و خەلفاوە هەر دەبێت تازیێدار بم هەتاکو ڕۆحی ماوە بە بوچی سووریان برد و ڕەنگی زەردەڵ گەڕاوە قەول و قەرارمان وابوو ئەو بوو پێیەمەمزاوە نەحلەت لە یاری درۆزن وەفای بۆ کەس نەماوە بە گەیلانی هەڵدەڵێم بۆی دەڵێم بەو دووساوە پایەدار بێ کە گەیلان پیاوەتیم لەبەرساوە پایەدار بێ فەرید و نێوی تۆم وەبیر ماوە بە سامانی هەڵدەڵێم کارزانم وەبیر ماوە بە یادی کاگومێدا شێر بم لێم بەزێماوە چونکە بابی زاوایە سەنگەر زاگەلک پیاوە لە خزمەتیاندا هەما بەو خوایەی بە حەواوە بە بێسوونی هەڵدەڵێم بە بێسوونی هەڵدەڵێم ئێستا بەندی دیماوە بە یادی کاک عەبدوڵڵای ئێستاش وەبیرم ماوە پایەدار بێ ئینشاڵڵا شێخی ئەو ناوە ناوە بە ڕەزوانی هەڵدەڵێم بۆی دەڵێم بەو دووساوە چووکەی ئەحمەد تیکالۆم هەتا قەلبەندی ماوە بە یادی کاک دیداری دەنێرم مەوسڵاوە بێسوونی ئەڵڵا تەسویرکە هێشتان دوو سەعات ماوە هێشتان دوو سەعات ماوە مراتە وایە بەرەولێ خێڵاتە وەل لە کوێستان جامەگەر لەو مەشتەیدا ڕوعدانم لەسەر دەستان قاچاغم مەکا لە دەست وەک تریاچی تورکستان هەر ئەوەندەم لێ بگەڕێ مەم کرد بگرم بەدەستان کە شاوەرزی مەرزم کرد لە خەتی ئەفغانستان با لەسەر تۆ بگیرم لە کۆمیتە شارستان هەرزانم بە چاوێکت بێوران و باوێنوستان بم دەرێ ماچێکی دەڕ بە خێری خزم و کەستان هەر بە عاڵێک نوزەمنێ بەلادادێم وەک مەستان وەرە چیژی کوردستان با دەستخەینە نێو دەستان هاوڕاست لەگەڵ دەبیات دووربین لە ماڵ پەرستان من پای زوو تۆزستان پایەداری بێ کاکێ من دەیڵێم بە بێڕاوەستان بۆ عەلی عەبدوڵڵایە بە کوێری چاوی فەستان کاک هەژار مامی زاوای هیچم نابێ نەقوستان کاک هەڵمەت برای زاوای دەیڵێم بە خۆشی دۆستان شادی ئەحمەدی ئەخیا مەشهورە لە کوردستان کاک ڕابەر مامی زاوای بە کوێری چاوی فەستان هێ من بە نەشەی لێدا سوک سوک لێلای بەدەستان زولفی ڕەشەڕەیعانە گەردەنەی زنجیرانە یەک بوو کرمە دوودانە ماڵە بابم ڕێزانە بە خەڵکی دەڵێ خزم و بەم نیش دەڵێ بێگانە دوێنێ بۆ تەنیا ماسێک بەرەی دوونی وەلانە پێم لێ تاوانم چیە ئاخر بۆ ماسێک گیانە بۆ کاکەندرەن بەخشینی با جێبگرە و بزانە دووبارە بۆ زاوایە دەڵێ ئەمنی وەلانە لە خزمەتیاندا هەما بەو سوێندە و بۆ قورعانە هاشمی مام عاشوری بۆ دیار لێرەکانە چونکەی هیوا بنیانم بە یادی ئەوڕۆکانە ڕابەری مامی زاوای دەبینێ لە جانانە لە خزمەتیدا هەما بەو سوێندە و بەو قورعانە عەلی دەستوری داوە دەڵێ ئەو سەر خەیرانە دەڵێ ئەو سەر خەیرانە نەبوارن هاوینە سێیارم لە گونینە لە هەر سێشیان بپرسە دەڵێ عۆری و پەرینە سێکیش دەردێن لە ماڵێ خەدری و ڕابی وامینە دوو شەمامە سەرسینجان یەخۆخە یەک هەرمینە دەیگۆ دەستیان لێ نەدەی کارێک هێن نەگەینە نەڵاست بە قوربان بێ تا دەشتێ مامەزینە هەمیشە زەرخی گەردون بڕە بە دڵێم بەقینە چەندان دڵ وەک دڵی من ئاوارەی ڕووی زەمینە شازی هەموو جوانانە قەد و باڵە یامینە کاک ڕابەر مامی زاوای زووە و چایەم بۆ بینە شادی کاک فەرێنونی ئێمە دۆستی یەکدینە ئاگای لە هێمنی بێ ئەو ڕەب العالەمینە هێمنی مام ئومێدی
بژی زاوازێڕینە پایەدار بێکا کەڵەمت بەندی بەندەی ببینە شادی شوان علاقی لە حەولێر یەکەمینە هیمداد بە قوربانت بم تەسویر کە بەو دربینە دەستم لە میوەرێنە چ لەزەتێکی هەیە دەست بازی شۆخ و یاری هەر وەک عمری چاردەیە باوە لاینێ غەمباری دنیا هەرە و کاتەیە نا ئەوەی ڕۆی ئیمەیە نا ئەوەی دێ ئیمەیە سەروەتی شاری هیچ نییە هەمووی پوڵ و پارەیە فەقیر بێیا دەوڵەمەند هەمان ناش و کاسەیە بۆ سبەینێکە چردیوە بۆ دووس بەجە و باسەیە دەگەڵ بەزەی لێوانت ئەو پیاڵەی دیشمدەیە ئەو لێکدانەوەی ناوێ وەرە ماچێکم دەیە بۆ کاک عەلی عەبدوڵڵای گلێنەی چاوی مەیە چووکەی هەندێن موحسینم ئەوە تانە جێلەیە دەگەڵ هیوا بنیانی زۆر هیوان بە هێو هەیە لە خزمەتیاندا هەمە گلێنەی چاوی مەیە چووکەی ئومێد عەبدوڵڵام گلێنەی چاوی مەیە شیرنی وەدەڵی نەباتی خۆدەڵی ئاوی عەیاتی ئەو کچایە بووە دەڵێ لارم هەوڵ ناسیم لە چاتی دەیگۆ گەرسەهونەبم تۆ ئامان زنزیباتی هەولێرد لەسەر جێڕم شاری منارە و قەڵاتی با لەسەر تۆزی نامم لای پارتی دیموکراتی دەڕۆوە خۆی دەلەنجێنێ وەک ماسی سوادواتی خدا بۆ خۆی دەزانێ هەڵناکات لە دێهاتی شەقەی لێنم لە کوڵمان وەک دەماچەی کڕواتی پایەدار بێ کاکێ من ببینم بە خەباتی بۆ عەلی عەبدوڵڵایە سەرچاوی بەندەی هاتی خوایە خاڵە ئەیوب نەژی بە کزوماتی بۆ بێستون بەلا شاوی دڵخۆش بێ لە حەیاتی کاکندرێن لێرەیە سەروەری زیباتی لەگەڵ ئەو کاکاشمەی ببینم بە خەباتی شادی هیوا بنیانی نایڵێم بە کزوماتی لەگەڵ ئەو کاک ڕابەرەی دڵخۆش بی لە حەیاتی بۆ هەژار عەبدوڵڵاشا بەخۆم دەمرم لە باتی بەخۆم بمرم لە باتی لە دڵدا بۆ سوتاوم ئەتۆ شەستی پێ ناکەی لە دڵدا بۆ سوتاوم ئەتۆ شەستی پێ ناکەی بۆ بەزەیت پێم نایە ئەو بێڕەحمیا هەتاکەی بۆ تۆ ڕەنگم زەرد بووە بۆچی تەمەشا ناکەی بۆ تۆ ڕەنگم زەرد بووە بۆچی تەمەشا ناکەی مردن هەڵ نەگیراوە بۆ لا دەدەی لە چاکەی مردن هەڵ نەگیراوە بۆ لا دەدەی لە چاکەی پێم وایە منی ناوێ لە ترسی با ببراکەی منیش دڵم ناگۆڕێ تا دەستمە ژێرە و خاکەی چۆن دڵت هات بشینی بێزارکەی ئەو دڵە پاکەی یان چۆن دەڕۆی جێم دێڵی لە منی داما و ئاشاکەی بۆ کاک فەرمانی کوڕم ئەوە زوونی گام دەکەی بە یادی سەردەشتنیە ماز دەکەم چاوانەکەی لە خزمەت مۆماریدا بۆم و ڕەفیقەکەی بۆ کاک عەلی عەبدوڵڵای نابێ گلەیم لێ بکەی ئاغای من کاک ڕەشوانە بەندە بەندان زوو دەکەی بە یادی کاک هەڵۆیە پێویستە یادی بکەی پایەدار بێ کاک سەفین فەرە ناوی تۆ تێکەی پایەدار بێ کاک ئەحمەد خۆی و بنەماڵەکەی لە خزمەت کەلی خاندام نابێ گلەیم لێ بکەی ئامان بەسەریان بڵێ ئامان بەسەریان بڵێ نەوەک گلەیم لێ بکەی لە خزمەتی منیدام بێدم بۆ ئاڵیکەی چونکە بابی زاوایە چونکە بابی زاوایە ئەو ڕۆ چ دکرێ دەکەی ئەو ڕۆ چ دکرێ دەکەی چونکە برای فەرەیدونی چونکە برای فەرەیدونی بەندە بۆختانە ناکەی باماندی گشتی لێدە و دەبا گلەی نەکەی هەیە دوای دەردم خانزادەوە دڵ بە جوانی تۆ شادەوە گرتم دووجارم ماچ کرد هاواری دەکرد دادا ئەگەر ئەو کچە شیرینە ئەمنی لە تاو فەرادا تازە تا ڕۆژێ دەمرم ئەو چاو جوانم لە یادا بەنیگای چاوت مەستم بەبێ شەراب و بادا دەترسێم لە یەکمانکەن دنیایەکی فەسادا ئەو دنیایە پڕ بووە لە خەڵکی حەرامزادا سەر هەڵدەگرم و دەڕۆم
بەچێ و بە سەعرادا ئەو باسکەت ماری زەنجیم مەترسێ پێوەت نادا هاهێنار بێ کاکێ من بەندە بە شادی شادا بەدڵ و جان لێ بەزیاد بێ دۆستم دەستون عەدادا بێ بەڵا بێ عەمەد هەتا مەرگم لێ یادا ئاغای من کاک سەفینە بەندە بە شادی شادا بێ بەڵا بێ دیدار مردن بە خانەوادا شادی کاک لقمانی ئەو بەندەم بۆ هەوادا ئەو بەندەم بۆ هەوا ئۆب لاملان و لەملانە دەبم لاملان و لەملانە دەبم لەعملان و لەملانە دەبم شێخوائید و مەمەعانە دەبم زاگەر میوان ڕادەگری ئەو شۆ بە میوانە دەبم فەرەیدون دڵم خۆشە هەتا شان بە شانە دەبم کاک هەژار مامی زاوە یار خۆم بە قوربانە دەبم ئەی لە دووری بەژن و باڵات وەختە ژیان و دڵم دەرێ بۆ دەفرۆشم سەر و ماڵ بۆ من ناکەم زەرەرێ باراشی بەریە یاشی ئەو نایە ئاژ ناگەڕێ چاوی کاڵتی لێدیان بێ بەبێ ئاویش دەگەڕێ داوام لێ کرد بۆ ماچێ نزیک و ئابرۆم بەرێ تۆ بە نزیکم ناوێ تۆ بە ئاوی کەوسەرێ لەگەڵ ئامانزیاخی تۆزێک دەچینە سەرێ ئای بە یادی شارێرانیان هەڵی گرت زەڕە و گۆزە بایدێ لەو تەپ و تۆزە کەزیای لەملان ناڵۆزە باعیس کەسمە تێنەگا بانگت دەکەم ئامۆزە هەلە بەراو گەرنەی دەمرم هێزەردا دەڵی مۆزە دەڕوا دەچێتەکانی لەسەر شانی تیگۆزە هەموو کاتم لەگەڵ تۆ جەژن و شادی و نەورۆزە بۆ هێمنی زاوایە شاد بێ ئەو گەنجە قۆزە بیکەن بە چەپ لە ڕێزان بووک لە زاوای پیرۆزە عشقی درسێتم ڕێگای تۆم گرتووەتە بەر عشقێکی سەرشێتی تۆم ڕێگای تۆم گرتووەتە بەر چووکەی عەلی عەبدوڵڵام لە دەستورت ناچمە دەر لە خزمەتیدا هەما سوێن بە خودا و پێغەمبەر عەلی دەستوری داوە عەلی دەستوری داوە هەڵدێنم لێرە سەنگەر پایەدار بێزاوە پایەدار بێزاوە لێرە من دەگرم سەنگەر وەکەڵەگەت هەی خاڵ لە ڕوو سینگمانجی دەرەت زەد و ئەو کاتنەوە بە مەرگما گەریارم دەدرێ بەشوو نێوان مەرگ و ژیانم یەگارەز و یەک پشوو هەزەلیەت خەمبەر نەدا ڕوح دەردەچێ فەوری زوو دەڵێم بردی سیڕاتێ دیژ و باریکە وەگم و منیشی مەزەنیقا ئەزیا و دوو خوشک و پۆل و لەولایەشی داناون گوڵ و گول بڕوو بەڕوو لەولایەشی ڕاگرتن سەنگ و مەنگ و تەراز و عیفە باڵەت بەتەنێ تو مەرجی من بیکەد و کاک بەختیار مامی زاوای نەڵێ ئەمنی لەبیرسوو کاک بابەر لێرەیە کوڕی تاریخ و مێژوو کاک ئومێد بابی زاوای ئەو بەندەی دەڵێم بۆ تو ئایا فەی ماڵێ زاوای سەرکەوتوو بن سەرکەوتوو بۆ عەلی عەبدوڵڵایە و بۆی دەخوێنین ڕوو بەڕوو ئای عشقت هەر وەکو خوێنە دەوران دەکا لە جەستەم عشقت هەر وەکو خوێنە دەوران دەکا لە جەستەم تەنیا دڵێکم هەیە تەنیا دڵێکم هەیە ئەویشت پێشکەش دەکەم ئەو دەم بە کەس نەداوە چەندی سوڕان لە دەورەم ئەو دەم بە کەس نەداوە چەندی سوڕان لە دەورەم بۆ کاکامان یەخی ئەوانت هەوا دەکەم لە خزمەتیدا هەما تا چۆن بێدڵیەی دەکەم بامەندی گشتی لێدا ئەو ڕۆک لێیت لێ ناکەم تووکەی زاوا زێڕینم بۆم و براگسکەکەم لە خزمەت عەلی داما ئەو سڵاوەی لێ دەکەم تووکەی ئومێد عەبدوڵڵام تا چۆن بێدڵیەی دەکەم بۆ هەندرێن موحسینی لە جێ گۆڕی مردووەکەم چون هاشم لێرەیە چون هاشم لێرەیە ناوی هیواش تێ دەکەم ئای بێوەفای بێوەفا هەتاکەی بێوەفایی بەسیەتی عاشق ڕەنجان یا کاری ناڕەوایی دامنە عومری عەزیزم لەسەر تۆ بە خۆڕایی ئاوی چاو خوێنی دڵ
هزيني ما سوراي لو قرنا خريدايا ميولي الصورة شاي ديني محمد باقا شابي لموساي دعوام لك الفوماتك بفارسك الجزاي بايا داربك تاك عيوب بوي ظلم بالتباي سنكر ريح عليا بيبين بصاواي وايا عيوب زاوابي عم نشبه مصر شاي بيبلا بدرزار ديلم متا كوتاي عرفايا داربي شامان بيبلا بشعبان بيمن ليلة خوباي شادي كاك نشواني ديلم ببيرياي لقل كاك نريماني او شودي كن يقلاي بو حلوي ملايا بو حلوي ملايا ديلن وكو الصفاي قرين زازو لسربيت ليردين كوتاي